وانەیەکی تر کتێبی لەبارەی لێکدانەوەی کتێبی یەکەمی سروشناسی دەست پێ دەکەین. لە وانەکەی پێشوە بەشی چوارەم تەواو بوو کە لەبارەی سروشت خوازەکانەوە بوو. ئێستا ئەڕستۆ تەسەورێکی تر وەردەگرێ لەبارەی بنەماکانەوە ئەویش ئەو تەسەورەیە کە پێی وایە بنەماکان دوانە لێکدژەکانن یانی ئەو دوانەی کە لێکدژن وەکو سارد و گەرم کەم و زیاد چڕبوونەوە و شاش بوونەوە ئەمانەی کە هەن وەکو پڕ و بەتاڵ مەلە و خەلا پڕبوون و بەتاڵ بوون وەکو کەون و فەساد ینی پەیدابوون و تیاچوون ئەمانە هەمووی دوانە لێکدژن. جا تەبعەن پێشتر ئەو ئاماژەی بەوە کرد کە لای هەندێک ئەوەی کە دوانە لێکدژەکانی تایە دوانە لێکدژەکان لەوان ئەو ئەساسە ینی لای هەندێکیش ئەمانە لە لەو شتە بوونەتەوە عەفوەن ئەو شتە لەم دوانە بووەتەوە یانی لە یەکێکیانە لێکدژەکان پێش دەکەوێت بەسەر ئەوەی کە لە لێکدژەکان دەکەوێتەوە لە یەکێکی تریانە لێکدژەکان لە ناو شتێکە یعنی ئەم دوانە بە وردی دەبێت تێبگەن اینجا دەتوانین بچینە ناو بابەتی لێکدژەکان بۆ ئەوەی دوو لێکدژ هەبن دەبێ شتی سێیەمیش هەبێت. جا دوو تەسەور هەیە لەبارەی شتی سێیەمەوە، یەکیان ئەوەیە کە شتەی یەکەم ئەو شتەی کە دوو لێکدژەکە نییە، دوو لێکدژەکەی لە خۆیان هەڵگرتووە و ئەو ئەساسە بۆ دوو لێکدژەکە، یانی ئەو بنەمای دوو لێکدژەکەیە. بەڵام تەسەوەرێکی تر هەیە پێی وایە دوو لێکدژەکە ئەو شتە دێننە بوون، کەواتە دوو لێکدژەکە بنەمای بوونی ئەو شتەن. یانی ئەم دوانە تەبعەن دوو تەسەوری جیاوازن، سەرەتا ئەڕستۆ ئاماژەی پێدا کە لە پێش سوکراتیەکان پێیان وایە دوو لێکدژەکە بنەمان و ئەوی تر لەم دوو بنەمایە دەکەوێتەوە، بەڵام لای ئەفلاتون حەسەب ئەوەی کە ئەرسۆ دێڵێ ئەو یەکە ئەساسەکەیە ئەوانی تر لەو یەکە دەبنەوە ینی یەکەکە بنەمایە بۆ دوانەکە کامەمان زانی تر هەستەکەم مۆزۆی لێکجەکان بەرەبەرە ڕوون دەبێتەوە وەک بنەما و لە کوێ کێشە دەکەوێتە ئەوەی کە ناو ئەوەی کە بڵێین سەرەتا لێکجەکان هەبوون چونکە کە دەڵێن بنەما دەبێت لە سەرەتا ئەوە هەبووبێت ئینجا ئەوەی کە هەیە هەمووی لەو کەوتبێتەوە یانی مەوزوعەکەتان بیر نەچێ دایما کە ئێمە باسی چی دەکەین باسی ئەوە دەکەین لە ئەوەڵەوە چی هەبووە و ئەوەی کە لە ئەوەڵەوە هەبووە هەموو ئەمانەی لێوە هاتووە چییە ئێوتمان لەوە کورد بۆتەوە کەوتویانە یەک هەمووە یعنی هەمووی ئەوەی کە هەیە یەک دانەیە ئەو تەسەورانەی کە بەشەکانی پێشوو باسمان کردن هەمووی قسەکردن بوو لەسەر ئەوەی کە هەموو ئەوەی هەیە یەک دانەیە ئێستا بەرەو ئەوە دەڕۆین کە هەموو ئەوەی هەیە دوو دانەیە ئەو دوو دانەش چین لێکدژەکان و لێکدژەکان ئایا بە بێ شتی سێیەم دەبن یا بەخۆیان بەسەر بەخۆ هەن یا لە شتێکا دەبێ هەبن ئەمە ئیتر دەبێتە پرسیارێک و کێشەیەک کە ئەڕستۆ لەگەڵیا دەڕوا. ئێستا من یەکەم پەرەگرافی بەشی پێنجەمی کتێبی یەکەمی سروشناسییەکە دەخوێنمەوە. ئەڵێ لای هەموومە، هەموویان، یانی لای هەموو ئەوانەی پێشین، پێشینەکان، ئەوە دەبینرێ کە دژەکان بنەمان. یانی لای هەموویان دژەکان بە بنەما دەبینرێن. هەیانە وتویەتی هەموو ئەوەی هەیە و یەکە و هەموو ئەوەی هەیە یەکە و نەجوڵاویشە. پارامیندس گەرم و ساردی بە دوو بنەما داناوە و بە ئاگر و زەمین ناوی بردوون. یانی لێرە ئەوانەی کە دەڵێن یەک یەکەکە ئاوە هەمووی لە ئاوە، یەکەکە هەوایە هەمووی لە هەوایە، ئەم هەوا و ئاو و شتانە لەناو ئەمانە چیشیان کردووە؟ لێکجەکانیان ئێن کردووە. فەرزان ئاگر گەرمە، زەمین ساردە. یعنی ئاگر و زەمین چین؟ نیشانەن بۆ چی؟ بۆ ساردی و گەرمیەکە، یعنی لێکجن. یعنی ئاگر لەگەڵ زەمین دژی یەکن. کەواتە بنەمای بوونی شتەکان ئەگەر ئاگر بێ یا زەمین بێ ئەوە لە چیەوەیە؟ لە لێکدژەکانەوەیە. یانی لێکدژەکانیان بردووەتە ناو چیەوە؟ چوار توخمەکەوە. ئەو چوار توخمەی کە هەریەکەیان دەڵێ ئەوە ئەساسە. ئەڵێ هەشیانە بە شاش بوون بوون و چڕ بوون ناوی بردوون. شتێک کە چڕ دەبێتەوە لەگەڵ ئەوەی کە ڕوون دەبێتەوە لای خۆمان ئەگەر شلە بێت دەڵێن شلەکە خەست بووەتەوە پەیت بووە لەگەڵ ئەوەی کە ڕوون دەبێت ڕوون کە ڕوون بوویەوە یانی چی یانی چڕی ئەو مادەیە لەناو ئەو شتە کەم دەبێتەوە یانی هەموو ڕوون بوونەوەیەک جۆرەکە لە نەمانی چڕبوونەوەی مادە و هەموو چڕبوونەوەیەکیش کۆکردنەوەی ئەو ڕوونەیە. فەرزەن تۆ شتێکت هەیە ڕوونە، ئەوەی کە ڕوونە قەبارەیەکی زۆرتری هەیە لەوەی کە چڕە. ئەو ڕوونە هەمووی کۆ دەکەیتەوە چڕەکە دروست دەبێت. یانی چڕ بوونەوە و شاش بوونەوەش لێکدژن. یانی چڕی ناتوانی لەگەڵ شاشیا لە شتێکا هەبێ. شتێک یا شاشە یا چڕە. کە شاش بوو چڕ نییە، کە چڕ بوو شاش نییە. یانی کەواتە ئەوانەش لێکدژن. ئەمە هەندێکیان وایان وتوە، هەندێکیان لێکدژەکانیان بە گەرم و سارد داناوە، هەندێکیان بە چڕی و شاشی دایناوە، هەندێکی تریشیان وەکو دیموکریتیس بە بەتاڵبوون و پڕبوون. لە عەرەبیەکە خەلە و مەلە بەکارهێنراوە، یانی شتێک کە بەتاڵە ناکرێت شتێک بەتاڵ بێت و لە عەینی کاتیشا پڕ بێت. ئەمانە پڕی و بەتاڵی چین؟ دوو لێکدژن. لای ئەوانە لێکدژی یەکەم بەوە دانراوە کە هەیە و دووەمیش بەوە دانراوە کە نییە. یانی لێکدژەکان ئەگەر سەیریان بکەین بە وردی لێکدژێکی تر کۆیان دەکاتەوە، هەموویان کۆ دەکاتەوە کە مەحکومە بەو لێکدژە، تەبعەن لای ئەرستۆ کەم و زیادە، بەڵام ئەگەر سەیری بکەین بوون و نەبوونە لە ڕاستیا، یانی چڕ بوونەوە شاش بوون چییە؟ نەمانی چڕیە، یانی کە چڕی نامێنێ شاشی دروست دەبێت، کە پڕی نامێنێ بەتاڵی دروست دەبێ یانی ڕەبتی بە بوون و نەمانەوە هەیە شتێک هەیە و شتێک نامێنێ یانی خۆی بوون و نەبوونیش یا بوون و نەمان چین ئەوانەش ئەوانەش لێک بچن چۆن فەساد و تەکوین یانی شتێک کە پەیدا دەبێت لەگەڵ شتێک کە لەناو دەچێت ئەمانە لێکجن بوون و نەمانی شتێکیش چین ئەوانەش لێکدژن یانی کە دەڵێن بوون یانی بوونی شتێک لەنا لێرە لەگەڵ نەبوونیا ئەمانە چین لێکدژن یانی شتێک ناکرێ هەبێت و نەشبێت شتێک کە هەبوو ئەوە هەیە و ناکرێت لە عەینی کاتیشا نەبێت، شتێکیش کە نەبوو ناکرێت لە عەینی کاتا هەبێت، لەبەرئەوە ئەو دوانە لێکدژن کۆنابنەوە پێکەوە. جا دەڵێ لای ئەوانە لێکدژی لێکدژی یەکەم بەوە دانراوە کە هەیە و دووەمیش بەوە دانراوە کە نییە، یانی یەکەم لێکدژیان بوونە ئەوی تریان نەبوونە. جگە لەوەش ئەوانە ئاراستە و شێوە و ڕیزبوونیان بە ڕەگەزی لێکدژەکان داناوە. ئاراستە لای ئەوان ڕەگەزە بۆ سەر و خوار و پێش و دوا، شێوەشیان بە ڕەگەز داناوە بۆ ئەوەی گۆشەدارە و ئەوەی ئەوەی بێ گۆشەیە. کۆمپیوتەرەکەم کوژایەوە. ببورن. نا تەواوە. جگە لەوەش ئەوانە ئاراستە و شێوە و ڕیزبوونیان بە ڕەگەزی لێکدژەکان داناوە. ئاراستە لای ئەوان ڕەگەزە بۆ سەر و خوار و پێش و دوا. شێوەشیان بە ڕەگەز داناوە بۆ ئەوەی گۆشەدارە و ئەوەی بێ گۆشەیە، هەروەها ئەوەی ڕاستە و ئەوەی چەماوەیە. کە دەڵێین ڕەگەز ئەمە ڕەبتی بە لۆجیکەوە هەیە. کە دەڵێین بوونەوەر، بوونەوەر ڕەگەزی زیندەوەرەکانە، زیندەوەرەکان جۆرەکانی ئەو بوونەوەرەن. یانی هەموو زیندەوەرێک بوونەوەرە. بەس هەموو بوونەوەرێک زیندەوەر نییە. یانی یەکێکیان یەکێکیان دەگرێتە خۆی، بەس ئەمی تریان ئەوی تریان ناگرێتە خۆی. تۆ نازیندووشت هەیە، نازیندەوەر، کە ئەوانیش چین؟ ئەوانیش بوونەوەرن. هەموو مرۆڤێک زیندووە، بەڵام هەموو زیندوویەک مرۆڤ نییە. بۆچی؟ چونکە تۆ ئەسپیشت هەیە، زیندووە. کەواتە زیندوو ڕەگەزە، مرۆڤ جۆرەکەیەتی، ئەسپ جۆرێکی ترە لەوە. کە ئەمە تێگەیشتین لەمەش تێدەگەین کە مەبەستی لەوە چییە کە ئەڵێ هەندێکیان ئاراستەیان بە ڕەگەز داناوە. ئاراستە بۆ سەر و خوار و پێش و دوا، تەبعەن سەر و خوار و پێش و دوا ئەمانەش لێکدژن. ئاراستە ڕەگەزەکەی یانی پێش و دوا و سەر و خوار هەمویان ئاراستەن. ئەمانە ئاراستە دەیانگرێتە خۆی، کەواتە ئەمانە ئەو جۆرانەن کە لەژێر ئاراستە دەتوانین چیان بکەین؟ پۆلێنیان بکەین. کە دەڵێن ئاراستەکان کامانەن، دەڵێن سەر و خوار و پێش و دوا و ئەملا و ئەولا و ڕاست و چەپ و ئەها ئەمانە هەمووی ئاراستەن. ئەو کاتە ئاراستە هینە کاتیگۆریەکەیە کە ئەوانی تری لەژێرا ڕیز دەبێ، ئاراستە دەبێتە ڕەگەز بۆ جۆرەکانی، جۆرەکانیش چین؟ خوار و سەر و ئاراستەکانن، جۆری ئاراستەکانن. ئەڵێ لای هەندێکیش شێوە بە ڕەگەز دانراوە. کە شێوەیان بە ڕەگەز داناوە ئەو کاتە گۆشەدارمان هەیە، بێ گۆشەمان هەیە. بۆ نموونە بازنە شێوەیەکە، بێ گۆشەیە. بەڵام چوار گۆشە گۆشەدارە، سێ گۆشە گۆشەدارە. تەبعەن ئەم گۆشەدار و بێ گۆشەییە لە عەینی کاتیشا ڕەبتی بە چیەوە هەیە؟ ڕەبتی بە چەماوە و ڕاستەوە هەیە، ئەوەی کە ڕاستە ئەوەی کە چەماوەیە. ئێستا بازنە لە هێڵی چەماوە دروست دەبێت، ئەو هێڵەی کە چەماوەییە، بەڵام چوار گۆشە لە ڕاستە هێڵ دروست دەبێت. ڕاست ئەوەی کە ڕاستە و ئەوەی کە چەماوەیە لەگەڵ چیا؟ لەگەڵ گۆشەدار و بێ گۆشە، ئەمانە چین؟ ئەمانە جۆری ڕەگەزێکن، ڕەگەزەکە چیە؟ شێوەیە. یانی شێوەش کۆمەڵێ ڕەگەزی هەیە. تەبعەن بۆ ڕیز ڕیزبوونەکەی نەیەناوەتەوە نمونە. تەبعەن لە ڕیزبوونا پێش و دوا هەیە. کاتێ تۆ تەسەسول دەدەی بە شتێک، شتانێک هەیە لە پێشەوە دێن و شتانێکیش هەیە لە دواوە دێن. ئەگەر ئەوە ڕەگەز بێ کەواتە پێش و دوا چییە؟ نەک وەک ئاراستە. پێش و دوا وەک بە دوادایەکاتن ئەوە چییە؟ ئەوە جۆری ڕەگەزەکەیە. ئێستا ئەو پەرەگرافە وابزانم ڕۆشنە لەلاتان. ئێستا دێینە سەر پەرەگرافی دووەم. ئەڵێ ئەوە ڕوونە کە ئەوان هەر یەکەیان بە شێوەیەک لێکدژەکانی بە بنەما داناوە و ئەوەش پێویستە وابێت، چونکە بنەماکان نابێت هیچیان لە هیچیانەوە پەیدا بووبێت و نابێت لە شتێکی جگە لە خۆشیان پەیدا بووبن، بەڵکو دەبێت هەموو ئەوەی هەیە لەوانەوە پەیدا بووبێت. کە ئێمە دەڵێین بنەما، بنەما نابێ بنەمای هەبێت، چونکە ئەگەر بنەما لە شتێکەوە پەیدا بووبێ ئەوە ئەو شتە دەبێتە بنەمای ئەم بنەمایە. بنەما یانی ئەوەی کە لە ئەوەڵ جار هەیە و بەر لەو هیچی تر نییە. ئەمانە لێک جەکانیان بە چی داناوە؟ بە بنەما. لە کوێوە لێک جەکانیان بە بنەما داناوە؟ چونکە بنەما دوو خاسیەتی تیایە. یەک دەبێ لە پێشەوەوە هیچ شتێکی تر نەبێت. دوو دەبێ نابێ بنەما لە بنەما هاتبێتە دەرێ. چونکە ئەگەر بنەمایەک لە بنەمایەکی ترەوە پەیدا بووبێت ئەوە یانی چی؟ یانی بنەماکەی کە ئەمی لێ پەیدا بووە ئەوە بنەمایە بۆ ئەمە، کەواتە ئەمەیان بنەما نییە. لێرە تووشی لێکدژی دەبین ئەو کاتە ئەگەر ئەمە بنەما بێت، چونکە ئەمە لە عەینی کاتا بنەماشە و لە عەینی کاتیشا ئەوەیە کە لە بنەما کەوتووەتەوە و ناکرێ ئەم شتە لە عەینی کاتا ئەوە بێ کە لە بنەما کەوتووەتەوە و لە عەینی کاتیشا خۆی بنەما بێت. تەبعەن ئەمە لە تەسەسولی ئینەکانا دەبێت لە ڕەگەزەکانا ئێمە باسی بنەمای یەکەم دەکەین یانی ئەو ئەوەی کە لە سەرەتاوە هەیە بەڵام ئێستا بۆ نمونە تۆ دەڵێی زیندەوەر لەسەروی دەڵێی مرۆڤ زیندەوەر بوونەوەر زیندەوەر بنەمای بوونی زیندووەکان بوونەوەر بنەمای بوونی بوونەوەرەکانە زیندووەکانیش دەکەوێتە ناو بوونەوەرەکانەوە. کەواتە زیندوو لە عەینی کاتا بنەمایە و ئەوەشە لە بنەما کەوتووەتەوە. بەڵام کاتێ ئێمە باسی بنەما دەکەین وەک بنەمای یەکەم، بنەمای سەرەتا، ئەوەی کە لە سەرەتاوە هەیە، ئەوەی لە سەرەتاوە هەیە دەبێ ئەوە بێ کە هیچ شتێکی تر لە سەروویەوە لە پشت ئەوەوە نەبێت. کەواتە بنەمای یەکەم نابێ. نە لە هیچەوە هاتبێ، لە هیچ شتێکی ترەوە هاتبێ و نابێ لە بنەمایەکی ترەوە کە لەگەڵ ئەوا هەر لە سەرەتاوە هەیە لەویشەوە هاتبێ. یانی ئەگەر دوو بنەمات لەسەرا، بنەماکان لە سەرەتاوە دوان بن، ئەم دوو بنەمایە ناکرێ، نابێ یەکێکیان لەوی تریانەوە هاتبێ، چونکە ئەگەر ئاوا لە پاڵ یەکا هەبن، یەکێکیان لەگەڵ ئەوی تر هاتبێ، یەکسەر ئەمە دێتە پێشەوە. کە هاتە پێشەوە ئەو کاتە بنەما نییە. بەڵام کاتێک کە هەردووکیان پێکەوە بوون، لەگەڵ یەکا بوون نەک بە دوای یەکا هاتن، ئەو کاتە هەردووکیان بنەمان. کە لەگەڵ یەکیشا هاتن، ئیمکانی ئەوە نییە یەکێکیان لەوی تریان کەوتبێتەوە. بۆچی؟ چونکە یەکێکیان لەوی تریان کەوتەوە چی ڕوودەدا؟ یەکێکیان پێش ئەوی تریان دەکەوێت. بەڵام کە ئەگەر لە یەک نەکەوتبنەوە ئەو کاتە ئیمکانی هەیە دوو بنەما بۆ بوونەوەرەکان هەبن و ئەو دوو بنەمایە لەگەڵ یەکا بن نەک بە شوێن یەکەوە بن. یانی ئیمکان نییە بنەما یەکەم بە شوێنێکەوە بێت. تەبعەن لە لێکدژەکانا ئەڵێ بۆچی ئەمە دروستە یانی قسەیەکە وا دەردەکەوێت کە دروستە چونکە بنەما نابێت لە بنەما پەیدا بێ و لێکدژیش لە لێکدژ پەیدا نابێ بۆچی چونکە ئەسڵەن لێکدژەکان یەکێکیان هەبوو ئەوی تریان نامێنێ نەک لێی پێدا دەبێت یانی یەکێکیان ئەوی تریان بە حەزوری یەکێکیان ئەوی تریان نامێنێ نەک یەکێکیان لە یەکێکیانەوە پەیدا دەبێ. تەبەن نابێ هیچ کامیان لە هیچ کامیانەوە ئەگەر دوان بن بنەماکان بۆ ئەوەی کە هەیە نابێ هیچ کامیان لە هیچ کامیانەوە پەیدا بووبن و ناشبێ لە هیچ شتێکی ترەوە پەیدا بووبن. بۆچی؟ چونکە ئەگەر لە هیچ شتێکی ترەوە پەیدا بووبن ئەوە شتێک دەکەوێتە پشتیان، کەواتە ئەو شتە بنەمای پەیدابوونی ئەمانە. یانی ئەو کاتە ئەگەر یەکێکیان لە یەکێکیان پەیدا بووبێ ئەوە یەکێکیان دەچێتە پێشەوە یەکێکیان دەمێنێتەوە. ئەگەر هەردووکیان لە شتێکی تر پەیا بووبن ئەوە ئەو شتەی تر دەبێتە بنەما ئەمان دەبنە ئەوەی کە لە بنەماکە کەوتووەتەوە. کەواتە نابێ لە شتێک کەوتبنەوە نابێ لە خۆشیان یەکێکیان لەوی تریان کەوتبێتەوە. بەڵکو دەبێت هەموو ئەوەی هەیە لەوانەوە پەیدا بووبێت، یانی هەموو ئەوەی کە هەیە دەبێت لە بنەماکانەوە هاتبێتە بوون. ئەوانەی کە لە سەرەتاوە هەن لێکدژن، لەوێوە کە لە سەرەتاوە هەن ئەوە لە شتێکی جگە لە خۆیانەوە نەهاتوون، لەوێشەوە کە لێکدژن هیچیان لە هیچیانەوە نەهاتووە. یانی ئەو تەسەورەی کە پێی وایە لێکدژەکان بنەمای هەموو بوونەوەرەکانن لە کوێوە هاتووە؟ لەوێوە کە لەوێوە کە لێکدژن ناتوانن یەکێکیان لەوی تریان پەیدا بێت کەواتە هەردووکیان بنەمان. لەوێشەوە کە بنەمان کە پێیان دەوترێ بنەما ئەوەیە کە کاتێ دەتوانین پێیان بڵێین کە لە هیچ شتێکی تری جگە لە خۆشیانەوە نەهاتبن. کەواتە لێکدژەکان نە لە یەکترەوە هاتوون نە لە هیچ شتێکی جگە لە خۆشیانەوە هاتوون، بۆیە دەکرێ وا بیر بکرێتەوە کە بنەمای پەیدابوونی هەموو شتەکانن. ئەم مەقتەعەش وابزانم ڕۆشنە. تەبعەن دوای ئەوە کە فکرەکە عەرز دەکات ئینجا ئیتر ئەرستۆ دەکەوێتە ڕەخنەکردنی ئەم فکرەیە ئایا ئەو بنەمای بوونی بوونەوەرەکان هەموو ئەوەی کە هەیە لێکدژەکانن یعنی دوان و ئەو دوانەش لێکدژن یا ناکرێت دوان بن دەکرێت زیاتر لە دوان بن ئەوەی ساغ کردەوە پێشتر کە ناکرێ یەک بێت ئێستا ساغی دەبێ ساغی کاتەوە ناکرێ دوان بێت دەبێ زیاتر لە دوان بێت تەبەن لە فەسڵی دواتر ئەوە ساغ دەکاتەوە کە سیانە ئایا دەکرێت سیان بێت یا دەبێت زیاتر لە سیان بێت ئیتر نەقدی سێ دانەکەش دەکا تەبەن دواتر دەگات لە فەسڵی لە کتێبی دووەمە ئەو خۆی دێت دەڵێ بنەماکان چوار دانەن. یانی ئەمە تەسەسولێکی لۆجیکی هەیە لە بەحسەکەیا دەبێ ڕەچاوی بکەین کاتێ لە سەرەتاوە دەیخوێنیتەوە دەبێت تۆ بزانی کە ئەمانە هەمووی بە تەسەسولێکی لۆجیکی هاتووە تا ئێرە یەکەم جار یەکەکە عەرز دەکا کە یەک بنەمایە دواتر نەقدی دەکا دواتر دێ دەڵێ دوو بنەمایە دواتر نەقدی دەکا دواتر دێ دەڵێ سێ بۆ دووەکە ئەوەی کە هێزی داوەتە ئەوەی کە بنەماکان دوانن لێکدژیە لێک دژی دوانن پێکەوە لێک دژن لەبەرئەوە لێک دژن یەکێکیان ناکرێت لەوی تریان بێت لەبەرئەوە ئیمکانی ئەوەی هەیە کە هەردووکیان چی بن بنەما بن بابزانین چۆن ڕەخنەی ئەم تەسەورە دەکەم ئێستا فەڕزەن وا دابنێ ئەوە سەلماوە بۆ ئێمە یا ئەوە وتراوە بە ئێمە کە بنەماکان لێکدژەکانن. ئێمە چۆن دەتوانین ڕەخنەی ئەوە بکەین کە ناکرێ لێکدژەکان بنەما بنەماکان بن، ئەو بنەمایەی پەیدابوونی شتەکان بن؟ ئێستە ئێوە ئەگەر خۆتان بیری لێکەنەوە یانی هەست دەکەن چۆن دەتوانن ڕەخنە لەمە بگرن؟ ئایا شیاوی ڕەخنەگرتنە یا یا ڕەخنەی لێ بکۆڵینەوە؟ ئایا دەگەینە ئیسپاتی ئەوەی کە دوانە لێکجەکان بنەمان یان ناگەینە دەگەینە ئیسپاتی پێچەوانەکەی یانی دوو لێکجەکە بنەمان؟ تەبعەن ئەمە ئەڕستۆ ئیتر بیر دەکاتەوە لەوەی کە ئەوە تەحقیق لەوە دەکات بزانێت ئیمکانی هەیە ئەو دوانە بنەماکە بن یا وەکو ئیمکانی نییە. ئەڵێ بەڵام دەبێت لەم پێوانەکاریەی ئەوان وردبینەوە بزانین چۆن دەبێ ئەمە هەر وابێت. بۆ ئەمەش دەڵێین یانی ئەوان کە ئەمەیان وتووە ئارگۆمێنتیان هەیە. ئەوانەی کە وتویانە لێکدژەکان بنەمان ئارگۆمێنتیان هەیە. ئارگۆمێنتەکەشیان ئەوەیە بنەما نابێ لە بنەما بکەوێتەوە و تا دوو شتیش کە لە یەکتر ناکەونەوە چین؟ لێکدژەکانن. بەهۆی لێکدژیەکەیانەوە ئیمکانی ئەوە نییە لە یەک بکەونەوە، کەواتە دەکرێ دوو بنەما پێکەوە لە یەک کاتا بنەمای بوونی دوان هەبن بۆ هەموو ئەوەی کە هەیە. تەبعەن ئەمە ئارگۆمێنتی ئەوانەیە کە پێیان وایە چییە؟ لێکدژەکان ئەسڵی شتەکانن. وە لەوێشەوە کە لێکدژەکان لە هیچ شتێکی ترەوە نەهاتوون، ئەوەش چیە؟ ئارگۆمێنتێکی ترە کە هێناویانەتەوە بۆ ئەوەی ساغی کەنەوە کە لە پێش لێکدژەکانەوە هیچ شتێکی تر وجودی نیە، چونکە لێکدژەکان ئێمە ناتوانین بڵێین لە شتێکەوە هاتوون. ئەڵێ هەموو ئەوەی هەیە وەک شتێک نیە کە لە خۆیەوە کار بکا یا کاری تێ بکرێ. هیچ شتێک گەل لە خۆیەوە لە هیچ شتێکی تر پەیدا نابێ. ئەمە تەنها لەو کاتەدا دروستە کە پەیدابوونەکە ڕواڵەتیان نەبێت. ئا لێرە ئەڕستۆ بۆ ڕەخنە کردنی ئەم مەوزوعە یەکسەر دەچێتە ناو چیەوە؟ ناو ئەوەوە کە شتێک شتێک بکرێت، چۆن شتێک دەکرێت. یانی دەچێتە ناو ئەوە ئەم لێکدژانە چۆن دەتوانن کارێک بکەن شتێکی تر پەیا بێت. ئایا دەتوانن لێکدژەکان وا بکەن شتێکی تر پەیا بێت؟ یانی کاران فاعلن؟ ئایا لێکدژەکان ئەوانەن کە دەکەن یا ئەوانەن کە دەبن؟ ئەوانەی کە دەبن لەگەڵ ئەوانەی دەکەن دوو شتی جیاوازن. ئەوە تەبعەن لە لۆجیکەکە دەبێت و دەکات دوو شتی دوو کاتیگۆریە. ئەوەی دەبێت لەگەڵ ئەوەی دەکات دوو شتی جیاوازە. لە عەرەبیەکە بە فاعل و منفعلین کراوە. ئەگەر ئاوا تەرجەمەی کەین بە تەرجەمە باوەکەی کە هەیە دەبێ بڵێین کارتێکەر و کارتێکراو. بەڵام لە ڕاستیا مەوزوعەکە کارتێکەر و کارتێکراو نییە. مەوزوعەکە ئەوەیە چونکە منفعل کە لە عەرەبیەکە تۆ لە عەرەبیەکەشا وەری دەگری منفعل ئەو شتە نییە کە کاری تێکراوە کارەکەی لەسەر ئەنجام دراوە کارتێکراوە منفعل ئەوەیە کە لەناو خۆیە شتێک ڕووی داوە لەناو خۆیە یانی کارتێکردنەکەی لەناو خۆیەتی یانی خۆی کار لە خۆی دەکات خۆی خۆی دێنێتە جوڵە ئەلێرە ئێمە شتێک دەکەین بۆ ئەوەی شتێک ببێ. ئەو شتەی ئەوەی کە ئێمە دەیکەین ئەمە کردنە. بەڵام ئەوەی وا دەکا ئەو شتە ببێ ئەوە بوونە. یانی ئێمە زەمینە خۆش دەکەین بۆ ئەوەی ئەوەی کە هەیە ببێت. ئەوەی کە دەیکەین زەمینەسازییە بۆ ئەوەی شتەکە لەناو خۆیا ئینفعال کات. بۆ نموونە ئێمە کاتێ دێین ئاسنێک گەرم دەکەین، ئاسنەکە گەرم دەکەین تا ئاسنەکە شل بێتەوە، نەک بە گەرماکە ئێمە شلی دەکەینەوە، یانی ئێمە شلبوونەکەی دروست ناکەین لەوە، ئێمە زەمینە ساز دەکەین وای لێ دەکەین ئەو وابێت، وای لێ دەکەین دەخەینە ژێر فشارەوە بۆ ئەوەی ئەو ئاوا بێت. نەک ئاگرەکە شلیەکە دروست بکا نا ئاگرەکە ئاسنەکە ناچار دەکا شل بێتەوە کەواتە شل بوونەوەی ئاگرەکە ئەوە بوونە دەبێتە بەڵام ئاگرەکە شل بوونەوەی ئاسنەکە دەبێتە بەڵام کارکردنی ئاگرەکە دەکات ئەمە لە لۆجیکا دەتوانین بە جۆرێکی تر. لێکی بدەینەوە بۆ دەکات و دەبێت. دەڵێی پەتەکەم پچڕاند، ئەوە دەکاتە. بەڵام پەتەکە پچڕا ئەوە دەبێتە. یانی پەتەکە لە خۆیا پچڕاوە، من نەم پچڕاندووە. خۆی پچڕاوە. کە خۆی پچڕا یانی خۆی یانی ئینفعالی کردووە، مونفعلە. نەک کارتێکراوە، مەفعولە، مەفعول نییە. فاعل و مونفعل بەکار لێرە هاتووە، مونفعلەکە نزیکە لە لەو مەعنایەی کە هەیە. جا لێرە لە ڕێگەی ئەمەوە کە ئایا یەکێکیان دەتوانێت ئەوی تریان دروستکا کە دروستی کرد ئەوە ئەمیان کارایە و ئەویان دروستکراوەکەیە نەک ئەوەیە کە دەبێت. جا لە ڕێگەی ئەم دوو کاتیگۆریەوە ئەو دێ چیت دەکا؟ نەقدی ئەو تەسەورە دەکا لە لێکدژەکانا یانی ئەڵێ هیچ شتێک لە خۆیەوە کار لە هیچ شتێکی تر ناکا یانی تا وای لێ بکا پەیدا یانی پەیدا ببێت ئەو شتە ئەمە تەنها لەو کاتەدا دروستە کە پەیدابوونەکە ڕواڵەتیان نەبێت هیچ ڕێگایەک نییە بۆ ئەوەی کەسێک سپیە سپیبوونەکەی لەوەوە هاتبێ کە ژەنیارە. تەبعەن لێرە باسی ئەوە دەکا کە چی دەبێت بە چی. یانی هەموو شتێک نابێت بە هەموو شتێک. فەرزەن سپی دەکرێ ببێ بە ڕەش، بەڵام سپی ناکرێ ببێ بە ژەنیار. کەسێک مرۆڤێکمان هەیە ئەم مرۆڤە سپیە ئەمە خاسیەتێکە کە هەیەتی ئەم مرۆڤە ژەنیارە لەنام ئەم مرۆڤە سپی نابێ بە ژەنیار ژەنیار نابێ بە سپی سپی دەبێ بە شتێک دەبێ بە ناسپی بەڵام ناسپی چی نییە ژەنیار نییە یعنی ئەمە هەڕەمەکی ڕوونادا شتێک ببێ بە شتێک ئەوە مەبەستی ئەوەیە یعنی شتێک هەر ئاوا هەر لە خۆڕا نابێت بە شتێکی تر بوونی بە شتێکی تر چییە دیاریکراوە یعنی بۆ نمونە ئاسنێک یا هەر شتێکی تر ئەگەر هینێکی تایە ڕقە دەبێت شل دەبێتەوە کە ڕقە شل دەبێتەوە چونکە ڕقیەکە دەبێتە شلی بەڵام ڕقیەکە ناکرێت ببێتە شتێکی تر یانی ئاسنەکە بکا بە ئاو ئاسنیەتی ئاسنەکە ببێ بە ئاویەتی ئاو ئەمە ڕوونادا ئەوە دەیەوێ بەرەبەرەوە بەرەوەمان بەرێ بڵێ لێک دژەکان خۆیان لە خۆیانە سربەخۆ نین لێک دژەکان لە شتێکە هەن و ئەو شتە وا دەکا کە ئەم لێک دژە ببێ بە ئەوی تر ئەگەر ئەوە نەبێ ئەمانە بە سەربەخۆ هەر لە خۆیانەوە نا ناتوانن ببن بە یەکتری و ناشتوانن ببن بە غەیری خۆیان. ئێمە کە وتمان لێکدژەکان بنەمان یانی چی؟ یانی لێکدژەکان دەتوانن ببن بە هەموو شتێک. هەموو ئەوەی کە هەیە کە دەڵێی لە لێکدژەکانەوە هاتوون یانی لێکدژەکان دەتوانن بگۆڕێن بۆ هەر شتێک کە هەیە. ئەمیش دەیەوێ ئەوە تەحدید کە ئایا چی دەگۆڕێ بە چی؟ ئەم گۆڕانە مەحدودە یا فعلەن ئاوا هەر لە خۆڕایە هەر شتێک دەتوانێ ببێ بە شتێکی تر؟ ئەڵێ ئەمە دروستە بەڵام لە کاتێکا ئەم شتە ڕواڵەتی بێت. یانی چی ڕواڵەتی بێت؟ یانی تۆ دەڵێی مرۆڤە سپیەکە بوو بە ژەنیار. ئە لێرە مرۆڤەکە بووەتە ژەنیار نەک سپیەکە. یانی سپیەتیەکە نەگۆڕاوە بە ژەنیارێتی. سپیەتیەکە هەر هەیە و مرۆ ژەنیاریەتیەکەش هەیە هەردووکیان پێکەوە لە کەسەکە هەن بەڵام ناتوانی بڵێی مرۆڤە سپیەکە ڕەشە ناتوانانی ئەمە بڵێ بۆچی چونکە مرۆڤە سپیەکە ڕەشە ڕەش و سپی لێکدژە پێکەوە لە یەک شتا کۆ نابێتەوە بەڵام دەتوانی بڵێی مرۆڤە سپیەکە ڕەش داگەڕا ڕەش بوو ئەمەیان دەتوانی بۆچی چونکە سپی دەگۆڕێ بۆ ڕەش بەڵام سپی و ڕەش پێکەوە لە یەک شتا حزور پێیانان یەکێکیان هەبوو ئەوی تریان نییە ئەوی تریان ئەمە لێکجەکان بەڵام سپی مانع نییە لەوەی کە وجودی لەگەڵ ژەنیارا هەبێ کاتێک ئێمە دەڵێن مرۆڤە سپیەکە بوو بە ژەنیار ئەوە بەڕواڵەتی وا دەزانین سپیەکە بووەتە ژەنیار ئەوەنا سپیەکە خۆی نەبووەتە ژەنیار. مرۆڤەکە خۆی بۆتە یانی ژەنیار بوونی مرۆڤەکە شتێکە و سپی بوونەکەی شتێکی ترە بەڵام لای ئێمە دەڵێن سپیەکە بوو بە ژەنیار مەبەستمان کەسەکە لا دەبەین لێرە ناوەکەی بە سپیەکە دێنین سپیەکە بوو بە ژەنیار ئەمە لە ڕووی ڕواڵەتیەوە دەڵێن ئەم شتە بوو بەو شتە ئەوە ناخۆی ئەمە نەبووە بەوە کە دەڵێ ئەڕستۆ بە ڕواڵەت بە عەڕەز عەڕەزی ئاوایە دەبێ لەوە تێبگەین مەبەستی چیە لە عەڕەزی ئاوایە یانی ئێمە وا بە ڕواڵەتا وای دەبینین کە ئاوایە بەڵام خۆی وا نییە یا وای دەڵێین و کەچی شتەکە خۆی وا نییە. جا ئەڵێ ئێستا کاتێک ئێمە دەڵێن سپی بوو بە ژەنیار ئەمە لە یەک حاڵەتا سپی دەبێتە ژەنیار کە حاڵەتەکە شتێکی ڕواڵەتیە یعنی ئەسیل نییە لە ئەسڵا سپی نەبووەتە ژەنیار جا ئەوە لێرە بەرە بەرە دێتە سەر ئەوەی کە بابەتێکمان هەیە شتەکان لەگەڵ خۆیان هەڵدەگرێ دەبێ حساب بۆ ئەم بابەتە بکرێ لە لێکدژەکانا ئەگەر ئەوە نەبێ ئەوە لێکدژەکانیش ناتوانن کاری خۆیان بکەن کەواتە لە جیاتی ئەو کاتە دەبێ بڵێین دوان چیمان هەیە سێ دانەمان هەیە دوو لێکدژەکە و ئەوەی کە دوو لێکدژەکە کارەکەی تیا دەکەن یانی چونکە ئەگەر ئەوە نەبێت دوو لێکژەکە بە سەربەخۆ ناتوانێت هیچ بکات کەواتە شتێکی تر لەگەڵ لێکجەکانا پێویستە کە هەبێ و ئەم شتە لای ئەوانەی کە دەڵێن لێکجەکان بنەمان و تەنها دوو بنەما هەیە چی کراوە فەرامۆش کراوە و براوەتە دەرێ ئەڵێ بزانین چی دەڵێ ڕاستە سپی بەوەی کە سپیە لەوەوە هاتووە کە ناسپیە بەڵام لە هەموو لە هەر شتێکەوە نهاتووە کە ناسپیە من پێشتر باسی ئەوەم کرد نا یانی چی؟ نا یانی جگە لەو شتە. کە دەڵێی ناسپی یانی جگە لەوەی کە سپیە. یانی سپی لە ناسپیەوە هاتووە بەڵام لە هەموو ناسپیەکەوە نهاتووە. یانی ناتوانین بڵێن سپی لە پەرداخەوە هاتووە. ناتوانین بڵێن سپی لە گۆشتەوە هاتووە. ناتوانین بڵێین سپی لە کەروێشکەوە هاتووە، بەڵام لە عەین کاتیشا هەموو ئەمانە چین؟ ناسپین. کەواتە سپی کە دەڵێین لە ناسپیەوە هاتووە، مەبەستمان لە یەکێکە لەوانەی کە دەکەوێتە ناو حدودی ئەو نایە، نەک لە هەر یەکەیان کە بگونجێ، هەر یەکەیان ڕێک بکەوێ. لەبەرئەوە ناتوانین بڵێین لە ورچ سپی پیا بووە لە هەر شتێک لەوانە چونکە تەسەورەکەی تر ئەوەی کە پێشتر باسمان کرد دەڵێ لە هەموو شتێک هەموو شتێک پیا دەبێت بەس لێرە ئەو دەڵێ ئەگەر ئێمە بیرکەینەوە دەزانی ڕاستە سپی لە ناسپی پیا بووە بەڵام لە هەموو ناسپیەک پیا نەبووە بەڵکو لە ڕەنگێکی ترەوە هاتووە کە ناسپیە و دەکرێت ڕەش بێت یا هەر ڕەنگێکی تر کە لە نێوان ڕەش و سپیدایە یعنی سپی لە ناسپیەوە هاتووە، بەڵام ئەو ناسپیە ڕەنگێکە لە ڕەنگەکان. ئەو ڕەنگە دەکرێ ڕەش بێ یا هەر ڕەنگێکی تر بێ کە لە نێوان سپی و ڕەشایە. یانی دەکرێ لە ڕەش خۆیەوە هاتبێ کە دژەکەیەتی، دەکرێ لە شتانێکی تریشەوە هاتبێ کە لە نێوان ڕەش و سپیە. یانی ڕەشەکە بەرە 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 ڕوونی کەرەوە بە کۆمەڵە ڕەنگا تێدەپەڕێ هەتا دەبێتە سپی، کەواتە لە بەینی سپی و ڕەشا کۆمەڵێ نێوان هەن. لەوانەیە لە یەکێک لەو نێوانیانەوە هاتبێ یا لە ڕەشەکەوە هاتبێ، بەڵام لە هەموو شتێکەوە، لە هەموو ئەوەی کە ناسپیە نەهاتووە. ئێ ڕەنگەکانیش دەکەونە یەکێک لە ناو ئەوانەی کە ناس، فەرزەن ڕەش ناسپیە، بەڵام ڕەش و سپی لە شتێکا یەکن کە ئەویش ڕەنگە. لەبەر ئەوە سپی هەر دەبێت لە ڕەنگێکەوە هاتبێ و ناکرێت لە غەیری ڕەنگێکەوە هاتبێ. دوای ئەوە نمونەی ژەنیارەکە دێنێتەوە دەڵێ ژەنیاریش بەوەی کە ژەنیارە لە ناژەنیارەوە هاتووە بەڵام لە هەر شتێک لەو شتانەوە نەهاتووە کە ناژەنیارن بەڵکو لەوە هاتووە کە دەکرێت ببێت بە ژەنیار بەڵام هێشتا ناژەنیارن یان لەوە هاتووە کە لە نێوان ناژەنیار و ژەنیاردا هەیە. با ئەمە ڕۆشن کەمەوە بۆتان تۆزێ ئاڵۆزە. ئینسان دەتوانێت ببێتە ژەنیار، مرۆڤ دەتوانێ عود بژەنێ، دەتوانێ تار بژەنێ، دەتوانێ هەر ئالەتێکی مۆسیقی بژەنێ. ئەم مرۆڤە چۆن ئەم مۆسیقایە دەژەنێ؟ چۆن دەبێت بە ژەنیار؟ پێشتر. مرۆڤ ژەنیار نییە، دواتر دەبێتە ژەنیار. بەڵام مەیموونێک دەبێتە ژەنیار؟ مەیموونێک ناتوانێت ببێتە ژەنیار. بۆچی؟ چونکە قابلیەتێک هەیە لە ئینسانا بۆ ژەنیار بوون هەیە بەڵام لەناو مەیموونەکە نییە. کەواتە ئەوەی دەبێت بە ژەنیار چییە؟ ئەو قابلیەتەیە کە لەناو کەسەکە هەیە. کەسەکە بەو ئیمکانیەتە یانی شیانی ئەوەی تیایە ببێتە ژەنیار. وەکو چۆن دەڵێی لە فڵانە ئەو فڵانە ماددە شیانی ئەوەی تیایە تۆ ئەم فۆرمەی بدەیتێ و وەریگرێ بەڵام فڵانە ماددە ئەو شیانەی تیا نییە. بۆ نموونە ئاو ئێمە ناتوانین لە ئاو گڵاسێک دروست کەین. بۆچی؟ چونکە ئاو ناتوانێت چی بکا؟ شێوەکە بگرێ. بەڵام دەتوانین لە شووشەیەک گڵاسێک دروست کەین. بۆچی؟ چونکە دەتوانێت شێوەکە ئەو شێوەی کە پێی دەدەین ڕایگرێ. شووشەکە دەتوانێت شێوەکە ڕاگرێ بەڵام ئاوەکە کە شێوەکەی پێ دەدەین چی دەکا؟ شێوەکە ڕاناگرێ و هێنی دەکات یانی یان ڕای ناوەستێنێ شێوەکە. دەبێ ئەو مادەیە شیانی ئەوەی تیابێ شێوەکە لە خۆیا ڕاگری. بۆ نموونە ئێمە ناتوانین لە مقەبایەک شمشێرێک دروست کەین کە ئیشی شمشێر بکا. بۆچی؟ چونکە لە کاتی بەکارهێنانی ئەم شمشێرە ئەو شێوەیە ئەو مادەیە ناتوانێت ئەو شێوەیە وەک خۆی ڕاگرێ بە ڕاگیراوی بهێڵێتەوە. لە کاتی بەکارهێنانی ئەو شێوەیە تێک دەشکێ. بەڵام شمشێر ئەوەیە کاتێ ئێمە بەکاری دێنین ئەو شێوەی خۆی دەپارێزێ لە ڕێگەی چیەوە؟ لە ڕێگەی ئەو هیولایەوە کە تۆ شکڵەکەت پێداوە. کەواتە هەموو هیولایەک شیاوی وەرگرتنی شکڵ نییە. ئا ئە لێرەوە دەگەینە ئەوەش کە هەموو کائینێکی زیندوو، فەرەزەن مرۆڤ لەگەڵ مەیموون، شیانی وەرگرتنی ئەو سیستەمەی تیا نییە کە تۆ دەکاتە مۆسیقار. یانی ژەنیاری چییە؟ ژەنیاری سیستەمێکە جوڵە دەدا بە پەنجەکانت و جوڵەیەکی منەزەم و بە کۆمەڵێ یاسا و ڕێسای خۆی هەیە ینی فۆرمە ئەمانە کۆمەڵێ فۆرمن ژەنیاری فۆرمی کرد لە جوڵە ئەم فۆرمە سیستەمە لە فۆرم لە ئەم سیستەمە فۆرم بەخشە زەینی ئینسان وەری دەگرێ وەکو مادەیەک ڕای دەگرێ لە ناو خۆیان بەڵام مەیمونێک کە تۆ شتەکەی پێ دەدەی ڕاشی بێنی چییە ناتوانێ سیستەمەکە لە خۆیان ڕاگرێ وەکو چۆن وتمان ئاوەکە ناتوانێت شێوەکە ڕاگرێ ئەمیش ناتوانێت لە خۆیان سیستەمەکە بێڵێتەوە لەبەرەوەی ناتوانێت بێڵێتەوە نابێت بەچی نابێت بە ژەنیار کەواتە ژەنیار لە چێوە هاتووە ژەنیار لە ناژەنیارەوە هاتووە بەڵام لە هەموو ئەوەی نا کە ناژەنیارە لەوەوە هاتووە کە مرۆڤێک قابلیەتی ئەوەی تیایە ببێتە ژەنیار و یا خەریکی ژەنیاریەتی بووە و هیشتا لە بەینی ئەوەیە ببێتە بە ژەنیار و ناژەنیارە یانی لە بەینی ناژەنیاریەتی و ژەنیاریەتیایە لەو بەینایە یا لەو بەینایە مەسافەیەک ڕۆشتووە لەمەوە بووە بە ژەنیار یا لە چیەوە یا لە ناژەنیارەتیەکە خۆیەوە بووە بە ژەنیار ئەوەشی کە ناژەنیارە لەویا عیبارەتە لەو قابلیەتەی کە ئیمکانی ئەوەی هەیە ببێ بە ژەنیار نەک هەموو شتێک یانی کەواتە ئەو نایە دەبێت تەحدیدی کەین ناژەنیار یانی هەر شتێک نا ناژەنیار یانی ئەو قابلیەتەی ئەو ئیمکانەی کە هەیە بۆ ژەنیار بوون کەواتە نا ژەنیار لە چیەوە هاتووە؟ لە ناژەنیارەوە هاتووە بەڵام لە هەموو ناژەنیارێکەوە نا. ئێستا وابزانم مەوزوعی ژەنیارەکەش ڕۆشنە. تەبعەن کە دەڵێ نێوان ئەو نێوانانەی ژەنیار، ژەنیار و ناژەنیار چییە؟ کەسێک کە تەمرینی کردووە، بڕێک لە تەمرینی کردووە هیشتاکو نەبووە بە ژەنیار، ئەوە دەکەوێتە نێوانەکەوە وەکو وایە لە ڕەشەکەوە هاتبی بۆ بۆر و بۆ ئەوانە. ئەمەی ئا ئەمەیە کە ئەم قۆناغانەیە ئەوەی کە لەو نێوانە هەیە ئەوانەی کە لەو نێوانە هەیە تا دەبێ بە ژەنیار ئەو کاتە یا ئەم ژەنیارە لەمانەوە هاتووە یانی لە قابلیەتەکەوە هاتووە لە قۆناغێک لە قۆناغەکانیا یا هەر لە قابلیەتەکە خۆیەوە هاتووە کە هیچ تاکو نەکەوتووەتە ناو پرۆسەی. بەرجەستەبوونی سیستەمەکە لە ناویە. ڕۆشنە ئەوە؟ ئێستا دەچینە سەر پەرەگرافێکی تر. ئەڵێ شتێک کە دەبێت بە شتێکی تر، بەوە لەناو ناچێت کە ئەو شتە هەر شتێک بێ کە بە خەیاڵماندا دێت. بۆ نموونە کاتێ سپییەک دەبێ بە ژەنیار، سپییەکە لەناو ناچێت و لەگەڵ ژەنیارەکەدا دەمێنێتەوە. مەگەر لە حاڵەتێکدا نەمێنێتەوە کە نەمانەکەی بە گوێرەی ئەوەی کە بووە بە ژەنیار ڕواڵەتیانە بێت. باشە. شتێک کە دەبێ بە شتێک. ئەڵێ شتێک کە دەبێ بە شتێک مەرج نییە کە بوو بەو شتە خۆی نەمێنێتەوە. بەڵام تەبعەن لێرە کێشەی تیایە چونکە بەڕاستی مرۆڤەکە سپییە. ئەو دەڵێ سپیەکە، مەبەستی تەبعەن هەر لە مرۆڤەکەیە نەک سپی ڕەنگی سپی. ئەڵێ لەناو ناچێت. ئەگەر لەناوش بچێت بە ڕواڵەتی لەناو دەچێت. یانی چی؟ یانی مرۆڤێکمان هەیە سپیشە و ژەنیاریشە. یانی کاتێک کە ئەم سپیە جارێ پێشتر مرۆڤێکی سپیە ڕەش نییە ڕەش پێست نییە سپی پێستە بۆ نمونە ئەم سپیە مرۆڤە سپیە کە دەبێ بە ژەنیار سپێتیەکەی لە دەست نادا بۆی ئەوە کە بووە بە ژەنیار و سپێتیەکە لەگەڵ ژەنیاریەکە چیە دەمێنێتەوە بەڵام ئەوە بۆچی چونکە ئەوە سپیەکە نییە لە ڕاستیا بووە بە ژەنیار قابلیەتی ژەنیاریەتیە لە ناو مرۆڤەکە بووە بە ژەنیار کە هیچ ڕەبتێکی بە سپیەکەوە نییە بەڵام دەڵێ دەکرێت لە حاڵەتێکا نەمێنێتەوە ینی ژەنیاریەکە لەگەڵ سپیەکە نەمێنێتەوە ئەو حاڵەتەش چیە ڕواڵەتیە یانی چی یانی ئەو کاتێک کە ئەم پیاوە سپیە دەیەوێ ببێتە ژەنیار یا بووەتە ژەنیار دەمرێت لەناو دەچێ کە لەناوچوو ئەوە سپیەکەشی لەگەڵا نامێنێ ئەمە بەڵام چییە نەمانێکی عەڕەزیە ڕەبت نییە لە بەینی نەمانی سپیەکە و نەمانی یانی بەهۆی نەمانی ژەنیاریەکەوە نییە کە سپیەکە نەماوە بەهۆی نەمانی مرۆڤەکەوەیە کە هەردووکیان نەماوە یانی کەواتە ئەمە چییە ئەمە شتێکی ڕواڵەتیە و وا دەزانین وایە ئەمە ئەوەش ڕوون بوویەوە کە ئەوەی کە عەرەزیە ئەوە چاک لەوە لەلاتان ڕوون بێ کە دەڵێن عەرەزیە ئەلەمانەوە لە وشەی عەرەزی تێبگەن کە دەڵێ بەڕواڵەتی وایە یانی ڕەبت نییە لە بەینی ئەو دوانەوە بەڵام ڕەبتی ئەم دوانە بە شتێکی ترەوە هەیە ئێمە وا دەزانین ڕەبتەکە لە بەینی ئەم دوانایە یانی ڕەبتی نەمانەکە چییە مرۆڤەکە نامێنێ سپیەکەش نامێنێ و ژەنیارەکەش نامێنێ بەڵام ئێمە وا تەسەور دەکەین سپیەکە نەماوە ژەنیارەکە نەماوە سپیەکەش نەماوە لە کاتێکا نەمانەکە ڕەبتی بەم دوانەوە نییە جا لێرە ئەرستۆ دەیەوێت لە ڕێگەی ئەمەوە چیمان پێ بڵێ ئەم مان و نەمانەوە دەیەوێت ئەومان بۆ ڕوون کاتەوە کە ئەو تەسەورەی پێشتر هەیە دەڵێ لێک دژەکان هەردووکیان بنەمان چونکە هیچ کامیان لە هیچ کامیانەوە ناتون ئەو لێرە دەیەوێت بەرە ئەومان بەرێ کە لێک دژەکان دەکرێ یەکێکیان لەوی تریانەوە بێتە دەرێ پەیدا بێت یعنی ڕەش ببێتە سپی سپی ببێ بە ڕەش بەڵام ئەمە لە کوێوەیە ئەڵێ تەوان لێرەوە تهدیدی دەکات چی دەبێت ئەڵێ نەگەرەوە بەڵکو شتێک دەبێت لە لێکجەکەیەوە هاتبێت یعنی شتێک سپی لە ناسپیەوە هاتووە بەڵام ئەو ناسپیە لێکجەکەی خۆیەتی یا ئەوەیە کە لە نێوان خۆی و لێکدژەکانیا هەیە یانی شتێکی تر نییە کەواتە لێکدژێک لە لێکدژێکی ترەوە پەیا دەبێ لە کاتێکا تەسەورەکەی تر دەڵێ دوو بنەمایە لەوێ وتویەتی کە دەڵێ ئەم دووانە لەبەرەوە یەکێکیان نەمانی ئەوی تریانە لەبەرەوە لێکترەوە پەیا نابن کەواتە بنەمان مادام لە یەکترەوە پەیا نابن کەواتە دوو بنەمایە چونکە گەر یەکێکیان لە یەکێکیانەوە پەیا بێ ئەو کاتە یەک بنەمامان هەیە بەس ئەرستۆ دێت دەڵێ چی دەیەوێ ئەوە ساغ کاتەوە لەوێوە ڕەخنەی بکا کە ساغی کاتەوە دەکرێ دژێک لە دژەکەیەوە پەیدا بووبێت لێرەشەوە نمونە چیمان بۆ دێنێتەوە دەڵێ ئەسڵەن سپی ناتوانێت لە شتێکی تری ترەوە پەیدا ببێت جگە لە دژەکەی کە ئەویش ڕەشە. ژەنیار ناتوانێت لە شتێکەوە پەیا بێ ئیلا نا لە دژەکەیەوە نەبێ کە ئەوەیە کە ژەنیار نییە یانی پڕ و خاڵیەکەیە ئەمیان خاڵی ئەویان پڕە یانی لە دژەکەیەوە هاتووە جا بزانین زیاتر دەڕوا و دەڵێ چی. ئەڵێ سپی بەوەی کە ببێت بە هەر شتێک لە شتەکان کە جگە لە خۆیەتی لەناو ناچێت، بەڵکو ئەو کە دەبێت بە ڕەش یا دەبێت بە ڕەنگێکی تر کە لە نێوان خۆی و ڕەشدایە لەناو دەچێت. ئەوی تریان بۆ بوون هێنایەوە کە سپی لە چیەوە پەیا دەبێ، ئەمی تریان بۆ لەناوچوون. یانی ئەڵێ ڕەش بەوە لەناو ناچێ کە ببێت لە لەناوچوون یا ببێ بە شتێکی تر. لە نەناوچوونی خۆیا ئیلانا دەبێت ببێتە ڕەنگێک لە ڕەنگەکانی تر. ئەو ڕەنگە دەکرێ ڕەش بێ یا هەر ڕەنگێکی تر کە لە نێوان ڕەش و سپیایە. ژەنیارەکانیش کاتێ لەناو دەچن کە ببن بەوانەی کە ناژەنیارن، بەڵام بەوە لەناو ناچن کە ببن بە هەر کام لەوانەی کە ناژەنیارن. بەڵکو بەوە لەناودەچن کە ببن بەوەی کە شیانی ئەوەی هەیە ببێت بە ژەنیار و نەبووە بە ژەنیار یان هەر حاڵەتێکی تر کە لە نێوان ژەنیار و ئەوەدا هەیە کە ئاوا ناژەنیارە. لێرەش دەیەوێ بۆ چۆن ئەوی تریان بۆ بوون چی لە چی دەکەوێتەوە ئەی شتێک لە چیا لەناو دەچێ یانی ببێت بە چی خۆی لەناو دەچێ هەر هەمان شت دێنێتەوە دەڵێ چۆن ڕەش بۆ ئەوەی لەناو چێ دەبێ ببێتە ڕەنگێکی تر نەک ببێتە هەر شتێکی تر ڕەشە لە سپیا لەناو دەچێت یعنی کە بوو بە سپی خۆی نامێنێ ژەنیاریش کە لە ناژەنیارەوە خۆی هاتووە بۆ ئەوەی نەمێنێ دەبێت بێتەوە چی ناژەنیار بەڵام ناژەنیار چییە؟ ناژەنیار هەر شتێک نییە ناژەنیار ئەوەیە کە ئیمکانی ئەوەی تایە ببێ بە ژەنیار یعنی دەبێ ئەوەی کە دەبێت بە ناژەنیار ژەنیارە و دەبێ بە ناژەنیار، دەبێ ببێتەوە بەوەی کە ئیمکانی هەیە ببێتەوە ژەنیار، بەس ئەم تەسەورە لە ڕاستیا کێشەی تیایە. چونکە ئەوەی کە ناژەنیارە، سیستەمەکە لە ناویا، سیستەمی ژەنینەکە لە ناو ئەو مادە چەسپاوە، و ئەم سیستەمە کە چەسپاوە یانی ئەوە ناتوانانی هێنی کەیت وەکو بڵێ کە لات برد دەبێ ئیمکانیەتەکەشی لەگەڵا لابی ینی ئەو شیانەی کە فعلی بووەتەوە دەبێت شیانەکەش لە ناو بەی ئینجا ئەمە دەبێتە ناژەنیان بۆ نمونە کەسێک ئیشێک دەزانێ بەڵام شتێک ڕوو دەدا لە مێشکیا ئیشەکەی بیر دەچێتەوە ئیتر ئەمەی کە بیری چۆتەوە ناتوانێت جارێکی تر فێری ئەو شتە ببێتەوە ئەوانەی کە هەندێک شت هەیە لە دەستی دەدەن بەهۆی ڕووداوێکەوە هەندێک توانایە لە دەستی دەدەن ئەمەی کە ئەم توانایی لە دەستدا جارێکی تر ناتوانێت فێری ببێتەوە یعنی بۆیە ئەم ناژەنیارە لە ڕاستیا دەبێتە چی ئەم ژەنیارە ئەگەر ئاوای لێبێ دەبێتە ناژەنیار بە معنا ڕاستەقینەکە یعنی ڕێک وەکەوەی چۆن مەمونێک لە ئەساسەوە ناتوانێت بێتە ژەنیار ئیمکانەکەی تیا نییە ئەمیش ئاوای لێ دێ ترەوە ئیمکانش ئیمکانەکەش لە دەست دەدا یعنی هەر سیستەمەکە لە دەست نادا ئیمکانەکەش لە دەست دەدا لەبەرەوە دەبێتە شتێکی شتێک کە هەر لە ئەساسا نییە نەک وەکو ممکن هەیە و دەکرێت وەکو شیان هەیە بەڵام وەکو بە شکڵێکی فعلی نییە ڕەنگیش ئەگەر بێت و لە ناوی بەری لەناوچێت بە مانای لەناوچوون نەبێ بە شتێکی تر یانی لەناوچوونەکەی لە لە بوونی یا نەبێ بە لەوە نەبێ کە بێ بە شتێکی تر ئێ حەتمەن نابێ بە ڕەنگێکی تر هەر لەناو دەچێت و تەواو نەک ببێ بە شتێکی تر یانی کەواتە دوو جۆر ئێمە لە ناوچوونمان هەیە یەکێکیان ئەوەیە شتێک ببێت بە شتێکی تر و بەوە لەناوچێ، یەکێکی تریش ئەوەیە کە هەر شتەکە لە ئەساسەوە لەناوبچێت. جا ئەم دەیەوێ ئەوە ساغکاتەوە لە ڕێگەی ئەمەوە، دەیەوێ بڵێ هەر شتێک دەبێت دەگۆڕێت بۆ دژەکەی و ئەو تەسەورە کەواتە هەڵەیە کە پێی وایە دژێک نابێ دژێک لە دژێک نەکەوتووەتەوە. ئەوەتا ڕەش لە سپی دەکەوێتەوە، سپی لە ڕەش دەکەوێتەوە. مادام ئەمانە لە یەکتر دەکەونەوە، کەواتە ناکرێ دوو بنەما هەبن. ئەگەر ئەگەر ئەمانە بنەماش بن، دەبێ یەکێکیان چی بێت؟ بنەمای بوونی ئەوی تریان بێت. کەواتە لێرە یەک بنەمامان هەیە. بەڵام لەبەر ئەوە ئەمیش لەو دەکەوێتەوە و ئەویش لەم دەکەوێتەوە، لەو حاڵەتە ئێمە چیمان هەیە؟ ئێمە هەر ناتوانین بڵێین ئەم دوانە هەر بنەما هەیە بۆچی چونکە کە ئەم لەو کەوتەوە ئەم دەبێتە بنەما کە ئەویش لەم کەوتەوە ئەویان دەبێتە بنەما یعنی کەواتە شتێکمان هەیە لە یەک کاتا بنەمایە و بنەماش نییە یعنی بنەمایە و ئەوەشە کە لە بنەما کەوتوەتەوە ئێمەش ممکن نییە. چونکە بنەما لە هیچ شتێک ناکەوێتەوە. کەواتە لێرەوە دەتوانین هەر بەمەی کە ئەڕستۆ هێناویەتیەوە بەس خۆی وەزعەکەی نەسەلماندووە پێی، ئێمە لێرەوە دەتوانین بیسەلمێنین کە چی؟ کە لێکدژەکان ئیمکانی ئەوە نییە ببنە بنەما. بۆچی؟ چونکە یەکێکیان دەبێت بەویان و ئەوی تریشیان دەبێتەوە بەم. مادام ئەم لەیەک دەکەونەوە، دەکرێ ئەم لەو بکەوێتەوە و جارێکی تریش ئەو لەم بکەوێتەوە، نازانین کامیان پێش کامیانە. لەبەرئەوە ناتوانی تۆ پێش و دوا بۆ ئەمانە دابنێی بڵێی ئەرێ ڕێش وجودی هەبووە پێشتر وەکو هێلکە و مریشکەکە کامیان پێش کامیانە یانی ئەمەی ئایا ڕەش پێش سپی هەبووە یا سپی پێش ڕەش هەبووە ئەمە ناتوانین بڵێین بۆچی چونکە سپی دەبێت بە ڕەش و ڕەش دەبێت بە سپی مادام سپی دەبێت بە ڕەش و ڕەش دەبێت بە سپی کەواتە دەکرێ ئەمیان پێش ئەویان بێ و دەکرێ ئەویشیان پێش ئەمیان بێ وەکو چۆن هێلکە دەبێت بە مریشک و مریشکیش دەبێت هێلکە دەکا ئەوە وەکو ئەوە ئەمانە هەریەکەیان دەبێتەوە بەوی تریان کارێکیان بوویەوە بەوی تریان ئەوە ئەو کاتە چی نامێنێ بازنە دروست دەبێت تەسەسول نامێنێ ینی ئەوەی کە لەسەر هێڵێکی ڕاستە دەگۆڕێ بۆچی بۆ چەماوە کە بوو بە چەماوە ئەوە مالانیایە دروست دەبێت چونکە ئەوەی سەرەتای هەم کۆتاشەوەی کۆتای هەم سەرەتاشە.